پاشان ئەفەرمێ، وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى. ئەمە عەلامەتی شەشەمە کە لەم ئایەتانەیە باسی ئەفەرمێ کاتێ هەڵەسن بۆ نوێژ چۆن هەڵەسن؟ بە قورسی بە تەمەڵی. منافق چەند عەلامەتێکی هەیە لە نوێژە، بەس لە نوێژە. ئەنسا ئەگەر تۆ بەس دیقەتی نوێژی منافق بی پێزانی کە منافق، دیقەتی هیچ شتێکی تری مێ. یەکەمیان تەمەڵ و قورسە بۆ نوێژ. رسول الله صلى الله عليه وسلم فرمەچی أثقل الصلاة على المنافقين صلاة الفجر وصلاة العشاء. قورسترین نوێژ لەسەر منافقەکان نوێژی کەی و کێ؟ بەیانی و عیشا. چی لێ وەرەگری؟ فەرموودەکە فەرموودەکەوەی لێ وەرەگیرێ هەموو نوێژەکانیان لەسەر قورسە، بەڵام لە هەمووی قورستر هی کەی و کێ؟ ها؟ بەیانی و عیشا. چونکە فەرمی ئەثقل، قورسترین نوێژ لەسەریان نوێژی بەیانی نوێژی عیشایە بە جەماعەت. ئەمما نوێژەکانی ترجیە ثەقیلە، قورسە، بەس ئەثقەلەکە کامەیە؟ بەیانی و عیشا بە جەماعەت. بۆ ابن مسعود فەرمووی ولقد رأينا ما يتخلف عنها إلا منافق معلوم النفاق. ئەو نوێژە جەماعەتانە بە گشتی ئێمەی هاوەڵانی رسول الله صلى الله عليه وسلم ئەمانوت هەر کەسێ تەرکی بکە، لێی دوا بکەوێ، منافقە. منافقێکی چۆنیش؟ معلوم النفاق. ئەمە ئیجماعی سەحابە لەسەر. بۆیە یەکەم شت بەڵێ منافق هەستانی بۆ نوێژ زۆر قورسە. ورسول الله صلى الله عليه وسلم لە فەرموودەیەکی ترا فەرمووی تلك صلاة المنافق، ئەوە نوێژی منافقە. چیەکە؟ يؤخرها حتى كادت الشمس أن تكون بين قرني الشيطان. فەرمی ئەم نوێژی عەسرە دوا ئەخا هەتاوەکو خۆرە گاتە نێوان دوو شاخەکەی شەیتان. سەوە چی کرد؟ عەلامەتی یەکەمە کە قورسە لە نوێژە نایکە، هەر دانیش تۆزێکی کە تۆزێکی کە تۆزێکی کە خۆر بەرەوە بوون دەبا ئەسم لە کۆڵ خۆمی کەمەوە. ئاوا ئەفەرمێ ئەو کات هەڵەسێ هەڵەسێ ينقرها نقر الديك. علامەتی یەکەم کە هەڵناسێ قورسەتیا کە بۆشی هەستا چۆنێکە؟ لا يذكرون الله إلا قليلا، يعني لەناو نوێژەکەیان دەنوک لە زەویە بە خێراییکە ذیکری ئەڵڵای تیانە. کەواتە دووەم عەلامەتی منافق لە نوێژا بریتیە لە چی؟ ئەگەر بێ بیشیکە زۆر بە خێراییەکە لە کۆڵ خۆیەکات پەلەی تیاکە. باشە، بۆیە لە سوژدەی درێژ بێزارە، لە ڕکوعی درێژ بێزارە، لە قیامی و اعتدالی درێژ بێزارە، لە وقوفی درێژ بێزارە، لە قورئان خوێندنی زۆر بێزار، لە هەموو شتێ بێزارە، لە ئەنجامدانی بە خاوی بێزار. ئەوە نیفاقیەتی نایڵێ. ئیگنا نوێژ بۆ ئیماندار چییە؟ بۆ ئیماندار قوڕەی عەینە، بۆ ئیماندار ڕاحەیە. رسول الله صلی الله علیه وسلم فەرمووی چی؟ أرحنا بالصلاة يا بلال. فەرموو جعلت قرة عيني في الصلاة. وای فەرموو بشر المشائين إلى الصلوات في الظلم بالنور التام يوم القيامة. مژدە بە بەوانەی کە لە تاریکیەکانە ئەچن بۆ نوێژی جەماعەت. تاریکیەکان کێ؟ بەیانی و عیشا. بەچی؟ بە نوری تەواو لە ڕۆژی قیامەتە. ئیماندار نوێژ ئاوا بە نورە بینێ بۆ خۆی جەماعەتەکانی. باشە، خودی نوێژەکە بە ئیسراحەتە بینێ، نەک تێکچوونی ئیسراحەت. وە لە ناو نوێژەکەشا بێزار نابێت لە قیڕاعەتی زۆر و لە قورئان خوێندنی زۆر، چونکە قوڕەی عەین ئاسوودەی دڵ و دەروونی خۆی ئەلەوێ دۆزێتەوە. ئەمە نیشانەی دووەمی منافقین لە نوێژان. نیشانەی سێمی بریتیە لەوەی کە نوێژەکەیان بەس بۆ ڕیاییەک، بەس بۆ ڕیاییەک. بۆی مسلمانان هەڵخەڵەتیان پێیان بڵێن ئەمانە بە ڕووکەش مسلمان، یعنی بەس بۆ چاوی مسلمانانێک، یانێ سەرنجی چاوی مسلمانان ڕاکێشن بۆ سەر خۆیان، بڵێن نوێژمان لێ دیون، ڕۆژوومان لێ دیون، زەکاتمان لێ دیون، سەلاحمان لێ دیون. يراءون الناس، باشە، تەنها ڕووپامایی خەڵکیانە بەو نوێژەشی کە ئەیکەن. رسول الله صلی الله علیه وسلم بە سەحابەیە فەرموو أخوف ما أخاف عليكم الشرك الأصغر. ئەوەی من زۆر بە مەترسیە زام لەسەرتان بریتیە لە چی؟ شیرکی بچووک. وتیان چییە؟ فەرمووی يسير الرياء، کامێک لە ڕیا. تیان نمونە، فەرمووی يقوم الرجل يصلي صلاته. فيزينها لما يرى من نظر الرجل إليه. هەڵەسێ نوێژ بکە، ئەبینێ یەکێ لەولاوە سەیری نوێژەکەیەکە، نوێژەکەی خۆی زۆر جوانەکە، نوێژەکەی خۆی زۆر جوانەکە. بۆ؟ لەبەرەوەی ئەبینێ یەکێ سەیریەکات، ئەڵێ با لە چاوی ئەوان نوێژەکەم جوان بێ، وەصفی. کەواتە منافق ئەمە یەکەم قورسە لە نوێژەکەیە. دووەم حەزی بە خوێندن و ذکر نییە تایە، زوو لە کۆڵ خۆی کاتەوە. سێمیش بۆ ڕیایی بۆی بڵێن نوێژکەرە، بۆی بڵێن مسلمانە و ئەحکامی ئیسلام بیگرێتەوە. خەڵک خەڵک خەڵەتێن. سێ علامەت کە هێناویەتی بۆ منافقین لە نوێژە، فەرمێ إذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا. هەرچی نیشانەکەی لەو ئاەتە کۆ کردوێتەوە بۆ نوێژی منافقین کە بۆ شێوەی کرد.